مەجید عەلی، تەمەنی 70 ساڵە و دەیەوێت بە شێوەیەکی جیاواز سوپاسگوزاری خۆی بگەێنێتە پزیشک و کارمەندانی تەندروستی. بە چەپکێ گوڵەوە یەک بە یەک نەخۆشخانەکانی سلێمانی بەسەر دەکاتەوە و ئەو دەڵێ ئەم بیرۆکەیە هی خۆمە و ویستوومە ئەم کارمەندانە بە گوڵ ڕێزیان لێ بگرم و ماندووبوونیان بەرز بنرخێنم. ئەم بیرۆکەیە لەو ڕۆژەوە کە ئەو کوڕە گەنجانە لە خەستەخانەیە تووشی ئەم نەخۆشییە بن، ئەم بەڵایە یاوێتی بەسەر ئەم میللەتە و بەسەر میللەتانی جیهانا، داواکارم لە خوای گەورە کە ئەم بەڵایەمان لەسەر لابا. منیش هەستم کرد بەوەی کە ئەم گەنجانە، ئەم کچە جوانانە وەکو خۆبەخش یارمەتی هاوزمانەکەی خۆیان یا یارمەتی هاوڵاتیەکانی خۆیانێن، حەزم کرد ئەگەر هیچ نەبێ وەکو ئینسانێک بەپێی توانای خۆم کە بە گوڵ ڕێزیان لێ بگرم و هەست بەوە بکەم کە ئەوان وا هەست بکەن کە هیلاکیەکەیان بە خەسار ناچێ. ئینجا داواکەم لە هەموو هاوڵاتیەکی ئەم کوردستانە لەم ڕۆژە یا لە هەموو ڕۆژێکا گوڵبارانی کارمەندانی تەندروستی بکا لەبەرئەوەی بەڕاستی هیلاک ئەبن، مانوو ئەبن، جێگەی ڕێزن ئەو کارمەندی کارمەندانەی تەندروستی. کارمەندان و پزیشکانی نەخۆشخانەکان دڵخۆش بوون بەوەی کە هەست بە ماندووبوونیان دەکرێت و هەڵوێستی ئەم پیاوەشیان بەرز نرخاند. ئێمە زۆر سپاسی بەڕێز کاک مەجید دەکەین کە سەردانی نەخۆشخانەی شۆڕشی کرد و وەکو وەفایەک بۆ کارمەندان و پزیشکانی نەخۆشخانەکە دیاری بەخشی بە نەخۆشخانەکەمان. ئێمە دیارە نەخۆشخانەی شۆڕش نەخۆشخانەیەک تایبەتە بە خزمەتکردنی پێشمەرگە و کەسوکاری شەهیدان، ئێمە بە واجبی خۆمان نەزانین، بەڵام ئێمە سوپاسی هەر کەسێکین کە وەکو هاندانێک ئەو سوپاسەی بەڕێزیان و خەڵکانی تریش کە ماندووبوون و هیلاکی کارمەندان و پزیشکان بەرز ئەنرخێنن، ئەوە وامان لێکە هاندانێکە بۆ ئێمە کە بەردەوام بین لە خزمەتکردن. دەستی خۆش بێ بۆ ئەم گوڵەی کە پێشکەشی کردین و ئەو دەستخۆشیەی بەرامبەر ئێمە چونکم لەم کاتەیا وازانم زۆربەی دایرە و شوێن داوام ناکا ئێمە زۆربەی کارمەندمان لێرە خۆبەخشە دەستیان خۆش بێ بەس هیچ تا ئێستا هیچ ئاوڕێکیان لێ نەدراوەتەوە بۆ تاعین بوون بێ بۆ عەقد بێ بۆ شتێ پارە سەرف کردن بێ هیچ شتێ ئیتر ئێوەش لەم کاتە گوڵتان هێنا و دەستخۆشیەکەتان هەموو شتێکە یاخوا بەخێر بێن سەرچاو. هەرچەندە کارمەندانی تەندروستیش وەک هەموو فەرمانبەرانی دیکەی هەرێمی کوردستان مووچەکانیان دوادەکەوێ، بەڵام بەردەوامن لە کارەکانیان و خزمەتگوزاری تەندروستی پێشکەش دەکەن. ژیلیا عەلی، شارپرێس، سلێمانی.